وادەی گرێدانی کۆنگرەی چوارەمی کۆمەڵی ئیسلامی نزیک دەبێتەوە و ئەندام و کادرانی باڵای کۆمەڵیش هیوا و ئومێدی گەورەیان بە کۆنگرەی چوارەم هەیە و بە وێستگەی بوژانەوە و پابەندبوونی کۆمەڵی ئیسلامی بە پەیامی ئیسلامەتی و خزمەتکردنی هاوڵاتیان دەزانن. کۆمەڵی ئیسلامی لەم کۆنگرەی داهاتوودا کۆمەڵێک پرس و بابەتی تێدا تاوتوێ بکە و کۆمەڵی ئیسلامی بۆ قۆناغی داهاتووی کاری خۆی کۆمەڵێک گۆڕانکاری بکە. تەمەنا دەکەین کە ئەم کۆنگرەی داهاتووی کۆمەڵی ئیسلامی کۆنگرەی چوارەم کۆنگرەیەکی نەوعی و سەرکەوتوو بێت و و جێی ئومێدی خەڵک و جەماوەری کۆمەڵی ئیسلامی بێ. هیوای سەرکەوتن بۆ کۆنگرەی چوارەمی کۆمەڵی ئیسلامی دەخوازین. پێخۆشحاڵم بە کۆنگرەی چوارهەمی کۆمەڵی ئیسلامی، ان شاءاللە ئومێدم هەیە کە کۆنگرەیەکی سەرکەوتوو بێت، ان شاءاللە ئومێدم هەیە کە کۆمەڵێ بەرنامەی جوان داڕێژن بۆ ئەم کۆنگرەیە بتوانین بۆی زیاتر کۆمەڵ بەرەو پێش بەرین ان شاءاللە. ئێمە وەکو ئەندامانی کۆمەڵی ئیسلامی سوپاسی خوای پەروەردگار ئەکەین کە مۆفەقی کردین کە لە ماوەی ڕابردوودا لە چوارچێوەی کۆمەڵی ئیسلامی و ئێمە خاوەنی سیاسەتێکی ڕاستگۆ و مەبادیئێکین کە بەڕاستی هەمیشە شانازی پێوە ئەکەین و هەروەها بە گەشبینیەوە ئەڕوانین بۆ کۆنگرەی چوارەمی کۆمەڵی ئیسلامی کە قەناعەتمان وایە بە لێزانی قیادە و قەواعیدی کۆمەڵی ئیسلامی ئەتوانن بەڕاستی کۆنگرەیەکی زۆر نەوعی پێشکەش بکەن و بۆ چوار ساڵی ئایندە کۆمەڵی ئیسلامی گەشاوەتر بکەن و جێی ئومێدی خەڵکی جەماوەری کۆمەڵی ئیسلامی بێ بە ئیزنی خوای گەورە. ئەندامێکی ئەنجومەنی سیاسی کۆمەڵی ئیسلامی ئاشکرای دەکات، بۆ ئەنجامدانی کۆنگرەیەکی بە بەرهەم و دوور لە کۆنگرە کلاسیکیە باوەکان، لە ڕاوێژ و پرسوڕای بەردەوامدان و بەم زووانەش کۆبوونەوەی گشتی ئەنجام دەدەن. بەڵێ، سەبارەت بە کۆنگرەی چوارەمی کۆمەڵی ئیسلامی، کۆمەڵێ مەبادیئی سەرەتایی دانراون بۆ کارەکانی کۆنگرەی داهاتوو، ئەویش ئەوەیە کۆمەڵی ئیسلامی قەناعەتی وایە کۆنگرە لە پێناوی کۆنگرا ناکا، کۆنگرە لە پێناوی گۆڕانکارییەکە و بە شێوەیەکی دیراسەکراو دەست ئەخاتە سەر برینەکان و بۆیە لەو ڕووەشەوە دەرگای ڕاوێژ و گفتوگۆ لەگەڵ کادیرانی کۆمەڵی ئیسلامی، لەگەڵ مەکتەب سیاسییەکانی پێشووی کۆمەڵی ئیسلامی، لەگەڵ ئەندامانی سەرکردایەتی پێشوو، لەگەڵ کەسانی ڕۆشنبیر، کەسانی بانگخواز، سانە ڕاوێژیان پێ ئەکا بۆ ئەم بابەتە، بۆیە دەرگای ڕاوێژ و گفتوگۆ بۆ بەستنی کۆنگرەیەکی سەرکەوتوو لەلایەن کۆمەڵی ئیسلامی کراوەتەوە و هەنگاوەکانی بۆ ئەو مەبەستە بەردەوامە. چیا دەجوڵێ و ئێمە ناجوڵێین لەسەر ئەو مەبدەئانە و لەسەر ئەو پرەنسیپانەی کە هەڵقوڵاوی. کۆمەڵی ئیسلامیی کوردستان لە چوار ساڵی ڕابردوودا لە ژێر گوشار و فشارێکی زۆردا توانی لەسەر هەڵوێستەکانی بۆ ڕووبەڕووبوونەوەی گەندەڵی و قۆرخکاری و دیکتاتۆری بەردەوام بێت و وەک پێشتریش ئەمیری کۆمەڵ ڕایگەیاندبوو شاخ بجوڵێت کۆمەڵی ئیسلامی ناجوڵێت سەرەنجامیش لە هەڵبژاردنەکانی چوار ساڵی ڕابردوودا سەرەڕای گزی و ساختەکاری بەرفراوان کۆمەڵی ئیسلامی تاکە هێز بوو کە ڕێژەی کورسی و دەنگەکانی بە دەنگی ڕاستەقینەی خۆی زیادی کرد. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.